زۆر بەخێرهاتنی هەمووانەکەم و بەتایبەت بەخێرهاتنی کاکیواکەم ئەمڕۆ کورتەیەکی زۆر کورت لەسەر ژیانی کاکیوا ئەڵێم چونکە وابزانام غەنیانت تاریف زۆر بەمان ئەیناسین و بەرهەمەکانیمان خوێنۆتەوە. کاکیوا لە ساڵی 1964 لە سلێمانی لەدایک بووە لە نەوەویەکەوە هەتا 2011 لە ستۆکهۆلم لە سوید ژیاوە. لەو کاتەشا کە لە سوید ژیاوە لە ڕادیۆی دەنگی کوردیشی کردووە، شاری چاپ کردووە، بەرهەمی هەبووە بە هیچ جۆرە لە کوردستاندا نەبڕاوە. لە 96 سکرتێری نووسینی ڕەهەند بووە، گۆڤاری ڕەهەند کە ئەوسا لە دەرەوەی وڵات دەرەچوو و لە 2013 تا 20 ئەندامی دەستی نووسەرانی گۆڤاری سەردەم بووە. سەرنووسەری گۆڤاری سەردەم و سەردەمی نوێ بووە بەجیا و هەروەها ئەندامی ئەنجومەنی باڵای دەستگای پەخش و چاپی سەردەمە. بەرهەمی زۆرە کاکیوا یەکێکە لە پڕ بەرهەمترین نووسەرانی سەردەمی ئێمە لە بواری شێعر و وەرگێڕان و لێکۆڵینەوە و ڕۆمان و ئەدەبی مناڵان و ئەدەبی گەشتیش تەنانەت. کتێبەکانی زۆرن ڕاستەکەی فریا ناکەوین ئەمڕۆ باسی هەر هەمویان بکەین. چاوە زەردەکان شێعر ساڵی 92، ئاوێنە سەرابیەکان ڕۆمان ساڵی 96، مناڵێک لەسەر مانگ ڕۆمان 2007، مناڵانی گەڕەک سیناریۆی فلیم 2010، ماڵی پشیلەکان ڕۆمان 2018، کۆشکی سوور ڕۆمان 2020، بوومەڵێڵ ڕۆمان 2026 و هەروەها زۆر جار لە بواری وەرگێڕانە هەم لە دەستگای سەردەم و هەم بەجیاش بەرهەمی زۆری هەبووە لە نووسەرە دیارەکانی کە ئەو وەری جێڕاون ئۆرهان پاموک و پاولۆ کاهیلۆ و کارلۆس لوینزافۆن و ئەمبەرتۆ ئیکۆ بووە. پێشەوەی کاکیوا بانکینە سەر ستەیج پارچەیەکی تر مۆسیقامان ئەبێت. کاک میهران ئەمڕۆ لەسەر پیانۆ لەگەڵمانایە، کاک میهران خەڵکی کرمانشایە و کاک ئەرسەلانیش بە کلارنێت لەگەڵمانە ئەبێ و چەند پارچە مۆسیقای لەگەڵ شێعرەکانیشا لێدە. کاک میهران بفەرمایید. ئەترسم بڕۆیت، ئەترسم بڕۆیت، ئەترسم کە ئەمرم تۆ نەیت، ئەترسم بیت و بڕۆیت بێوەی بێتەلام، ئەترسم
کە مردم لە پاڵ تا وەک تۆ خەمبار بۆستم و کەچی تۆ نەمبینیت ئەترسم لە ژیان بەبێ تۆ ئەترسم لە مردن بەبێ جوانی یادەوەری جوانی گوڵێک ئەم ترسێنێ گەر هەست بکەم عاشق نیم من ئاگرم ترسێنێ کاس بکەم خۆم سارد بوومەتەوە ئاو ئەم ترسێنێت گەر هەموو ڕۆژێک وێردێکی لەسەر نەخوێنم شەماڵم ترسێنێ گەر هەڵکات و من نامەیەکم بەدەستەوە نەبێ بۆ تۆ من لە هەموو شتێک ئەترسم بەبێ تۆ بەبێ تۆ من لە وەڕێی سەگە ترسم لە قوقەی کەڵەشێری بەیانیان گەر تۆ لە پاڵما نەبیت کە باران ئەبارێت چەترێکی سوورم بەسەرەوە نەبێت ئەوا تۆم لەگەڵ نیت ئەترسم لافاو وەک بەلەمێکی کاغەز بمبات گەر تۆ نەمگریتەوە ئەترسم لە ترپەی دڵی خۆم لە خەونی پڕ لە مار و موری شەوان لە ڕاشڵەکین بەدەم هاوارەوە لە خەونێکە کە بەفرە بارێ و تەنیا خرمەی پێڵاوەکانی تۆ بەدوامەوەیە لە کۆڵانێکە کە دیوارەکانی پڕە لە جنێوی نووسرا و تۆ خەتخەتێنی تیانەکەی منەترسم لە خۆم کە چەند تەنهام و کەچی تۆ لێرە نیت تۆ لێرە نیت و من خۆم داوە بەدەم تەنهاییەوە تەنهایی باسی تۆم بۆ کات و منە بم بە تەنیا درەختی سەرگردێک هەر چاوەڕوانم و تۆ نایت و من هەرە وەستم منەترسم و بە تەنیا بێت وەستێرە کزەکانە ژمێرم ڕۆژەکانی دووری تۆ تەمەنی نوح سەبری ئەیوب هەمووی تەواوە بێت و هەواڵی تۆ بێ بە تۆزی هەستاوی دوای سوارێک کە لە شەڕ پەشیمانە بێتەوە و نایێت من هەر چاوەڕوانم و چۆ نایت زڕەی پێکەکان وەک زەنگی کڵێسا لێدات و تۆ دیار نیت شان مەخەمە ژێر دارەمەیتەکەی خۆمەوە و ئاور بۆ دواوە ئێمەوە و تۆ بە دوامەوە نیت ئەترسم من زۆر ئەترسم کاتێک بێت بەیەک جاری ترس تۆی لەبیر بردبێتەوە هاوڕێیان یەک بەیەک بە خێراتنتانەکەم سەرچاوی من خۆشحاڵم کە لە دووەم دیدار و چالاکی ئەم بنکە ڕۆشنبیریە جوان و نازداری هەردیە بەیەکە گەینەوە سوپاس بۆ کاگاراس و خات و چۆمان و ئەم هاوڕێ عەزیزانی مۆسیقارەکان و هەمووانی کە ماندوو بوون کاگەر سەلان جارێکە بەخێر بێن من هەوڵە دەم هەندێک لە شارە کۆنەکان خوێنمەوە لەگەڵ چەند شارێکی تازەیە
من لە کۆڵانێکە لەدایک بووم، باخەکانی پڕ بوون لە گوڵی سپی، لە پەپولەی سوور، کۆڵانێک ئاگری ژیان تایە شین شین بوو، گەڕەک وەک مەنجەڵێک گەنمەشامی پڕ بوو لە هەڵبەزوو دابەزی تریقە تریقی مناڵانی بەروان کەسپی. پەنجەرەکانی کۆڵانی ئێمە هێندە شین بوون، بەشێک بوون لە ئاسمان، دەرگاکان هێندە سەوز بوون بە تەقولبابێک بەهارە هات بەرەو پیرت. مناڵانی گەڕەکی ئێمە بە ڕۆژی نیوەڕۆ چی ئەستێرەی ئاسمان هەبوو لە چاویان نابوو، کە لەسەر زەوی یاریان نەکرد پێویستیان بە ئاسمان نەبوو، چونکە ئاسمان لە ناویان نابوو. کە سەیری پێپەتیەکانت بکردایە وەک ئەوە وابوو سەیری ژێر قوبەی کەنیسەیەک بکەی کە پڕە لە وێنەی فریشتەی باڵدار. مناڵانی گەڕەکی ئێمە کە کچێکی پێڵاو سووریان نەبینی بە کۆڵانە ئەڕوات، وەک پۆلێ چۆلەکە کە زمانیان بیگرێت، دوایە کەوتن وایانوت تۆ جوو جوانیت. گەڕەکی ئێمە ماڵی خودایەتیانە بوو، چونکە تاو کاتە خوددا ماڵی گیان نەکردبوو لەگەڵمان. هەمومان بە حکمەتی ئەو پێغەمبەرانەوەی کە بڕیاریان دابوو نەبن بە پێغەمبەرە ژیاین، چونکە لە چاوی ئێمەدا فیلێک و مێرولەیەک یەکسان بوون کە عاشق بوون. مناڵانی هەموو کۆڵانی گەڕەکی ئێمە، مناڵانی هەموو کۆڵانەکانی گەڕەکی ئێمە بە ناوی خۆیانەوە بانگەکران، بەڵام لەگەڵ ناوبردنی ئەوانە کۆترە شینکەکان لە ئاسمانەوە نیشتنەوە، شۆڕەبیەکان سەریان بەرزە کردەوە، کەوەکان لە چینا کەوتن، وەگەوەی کەسێک ئەوان بانگکا بۆ یاریکردن نەک مناڵان. ئێستا کۆڵانی ئێمە چۆڵە، مناڵانی گەڕەکی ئێمە هەمویان ڕۆیشتن بۆ شەڕ، چوون بۆ سەفەری دوور و درێژ و نەگەڕانەوە. منم تەنیا مناڵی گەڕەکی خۆمان، وەک جاران لەسەر قادرمەی بە دەرگا دانیشتوم و چاوەڕێم یەکێک بانگ کات بۆ یاری. کۆڵانی ئێمە چۆڵە، پڕە لە سێبەری و مناڵانەی کە کۆڵان خەونی پێوابینین. دنیاش پڕ بۆ لەو پیاوە گەورانەی کە خەونی مناڵی خۆیان لە ناو ئەم کۆڵانانەدا بینی. منەزانم مناڵانی گەڕەکی ئێمە هەرگیز ناگەڕێنەوە، تەنها هەر منم تاقانەترین پیرە پیاوی مناڵی ناو کۆڵان کە بێت چیرۆکی ئەو مناڵانە بجێڕمەوە کە هەرگیز لە کوچە و کۆڵانەکانی ئێمەدا نەبوون. کۆڵانی ئێمە چۆڵە.
شاعیرەکان وەک گوڵاڵە سوورە خەڵکی هیچ وڵاتێک نین. شاعیرەکان دڵیان لەو سێتەلە لەرزۆکەی تارەچێت. شاعیرەکان دڵیان لەو سێتەلە لەرزۆکەی تارەچێت. لە گۆشەی تەنایی خۆیاندا کس پێگرین. لەو قامشاچێت زمانی با فێری سینەیەکی بریندارەکات تا لە کۆڵانەکانی شاعیرەکان دڵیان لەو سێتەلە لەرزۆکەی تارەچێت. لە گۆشەی تەنایی خۆیاندا کس پێی ئەگرین. لەو قامشاچێت زمانی با فێری سینەیەکی بریندارەکات تا لە کوونەکانی شمشاڵەوە دووکەڵی ئەو ئاگرە بێتە دەرەوە کە بەربۆتە دڵ. لەو دەفاچێت ئەوێت تونتر پیا بکێشن تا ئەو جەستەیە خەبەر کاتەوە کە ڕۆژێک لە ڕۆژان پێستی ماسیەک کەروێشکێک بەرخۆلێک بووە. چ بێعارە، چ غەدارە دڵی شاعیرەکان. دڵی شاعیرەکان لەو مەلاناچن پێیان وایە باڵیشیان نەبێتوانن بفرن. لەو ماسیاناچن پێیان وایە پوولەکەشیان نەبێتوانن مەلە بکەن. لەو بەلەمە چارۆکەداراناچن پێیان وایە بێبوونی باش بەسەراوە خلیسکێن. لەو بەرداناچن پێیان وایە هەر ڕۆژێک تووڕە بن ئەتوانن ببنەوە بە گەردی دەمبا. وای لە ئێوە دڵەکان، دڵی شاعیرەکان. دڵی یەکەم شاعر لەو ئاگرەدا جۆشدراوە کە یەکەمین جار گوێزرایەوە بۆ ناو ئەشکەوتێکی تاریک. بەو ئاوە شێلراوە کە ئەویست ئەو یەکەمین دڵۆپی زەریا پێک بهێنێت. بەو بایە وشکراوەتەوە کە پاڵ بە هەموو کەشتەکانەوە ئەنێت. دڵی شاعیرەکان لەو گۆشتە جیڕاچێت لە بەردەم کەڵبەی گورگانە ئەمێنێتەوە. کەچی هێشتا لە سنگی وجودا بێعارانە لێدات. چ بێعارە، چ بێعارە دڵی شاعیرەکان. دڵی شاعیرەکان ئەڵێی سەری دەروێشەکانن لە کاتی حاڵێ هاتندا. ئەوان بە قژی ڕەش و سپی و درێژیانەوە و ئەمانیش بە دەماری سپی و سووری جەستەیانەوە. ئەوان لە تاو عەشق و ئەمان لە تاو بێوەفایی زمان. برین پێشەوەی پێویستی بە مەرهەم بێت، پێویستی بە شەعر بووە. زمان پێشەوەی هی هەمووان بێت، هی شاعیرەکان بووە. ترپەی دڵی شاعیرەکان لە هەنگاو هەڵهێنانەوەی مەسیحەچن بەسەر ئاوە.
لەو گوڵاڵە سووراناچن خەڵکی هیچ وڵاتێک نین، هەرچی شەیتانەکانە لە دڵی شاعیرەکانەوە هاتوونەتە دەرەوە. ئەو شەیتانانەی زمان لە خشتابن نەک مرۆڤەکان. شارە مێرولەکان لە خەیاڵی شاعیرەکانەوە دروست بوون، چونکە گومان هی ئەوان بوو، پرسیار هی ئەوان بوو. شاعیرەکان ئەزانن مرۆڤەکان لە ورجە زیخانەی ژێر ئاوە چن کە لەگەڵ خوڕێ ئاوە ئەوان تەپاوتل بەسەر یەکاکەون، بەسەر یەکاکەون وەڕۆن. ئەشزانن لەسەر خوڕێی ئاوە شتانێک هەن، تەنها ئەوان بە چاوی دڵیان بینن. ئەو سوورایەی ئێواران بەرەبێتە ئاسۆ، ئەو ڕووناکیەی تاریک و لێڵی بەیانی ڕاوەنێت و ئەو گورزە تشکانەی لە نیوەڕواندا سێبەر خۆشەویسترەکەن، هەمیان یەک شتمان پێڵێن: ژیان ئێستایە نەک کاتێکی تر. شەو ڕازگۆترە لە ڕۆژ. شاعیرەکان واڵێن ژیان جوانترە لە مردن، دیسانەوە شاعیرەکان واڵێن. پاسە سوورەکە. ئاسمانەکە شین بوو، زەویش سەوز. ئاسمانەکە شین بوو، زەویش سەوز. تۆپاڵە بە درەختێکەوە دابوو کە گوڵی سپیدای پۆشی بوو. من خۆم لە چاوی تۆیە بینی، بەڵام من لەوێ نەبوو. تۆ شەوێک بە تەنیا لەسەر کورسی باخچەکە دانیشت بوویت، چاوەڕێیەوەتە کرد من لەسەر مانگەوە دەستێکت بۆ هەڵبڕم. تۆ زۆر تەنهایت، منیش هەمیشەوام. تۆ خۆ دووتت کە جاماوەکەت بە دواما ڕشت بوو، بۆنی دوای باران لە خۆڵەکە هەستا بوو. ئەو کاتە خۆزگەت خواردبوو، نەبۆنی خۆڵی دوای بارانت بکردایە و نە ئاویشت بڕشتایە، بەس تەنها من نەڕۆیشتمایە. ئەمانە هەمووی خەیاڵ نین، ڕاستیش نین. شتێکن کە دڵ پێتەڵێت ئەوەی لە دەرگادات دەبێ هەر من بم، نەک کەسێکی تر. ئاودانی گوڵەکان بەدەستی تۆ
ئاوی دەریا کەم ناکاتەوە. هەم سەگەکەی دراوسێمان و هەم پشی لە بەڕەڵاکانی کۆڵانیش ئەوەندە ئاویانە بێت ئەمڕۆ بیخۆنەوە. تۆ دڵت بەوە خۆش بێ دەنکە گێلاسەکان گەڵاکانیان لەبەر چیشکی خۆرەکە خستۆتە سەر چاویان، خنەخن لە خۆشی میهرەبانیەکەی تۆ سوور هەڵگەڕاون و پێکەنن. تاڵێک لە قژە خەناویەکەت کە بۆنی مێخەکی لێ دێت بیخەناوە و لاپەڕا کراوەی دیوانەکەمەوە کە لەسەر شعرەیە کە باسی تۆ کات. پێشەوەی بچیت جزوە قاوە هەڵچۆکە لەسەر ئاگرەکە لابەریت با جلەکانی سەر تەنافەکە جوڵێنێتەوە. ئەزانم کە ئێستا بارانە بارێت. منە ڕۆم بەڵام ئەو کاتەی هەنار گوڵی گەت دێمەوە. چەند خۆشە تۆش لەوێ بیت بۆ ئەوی بزانی هاتنەوەی من هۆی ئەو هەموو خاڵخاڵۆکانە بوون کە تۆت ناردن بە دوامە. ڕەنگە بژڕۆمەوە و ئیتر نێمەوە لە داخی ئەو خاڵخاڵۆکەی بە زنجیرێکەوە بە ملتەوە هەڵت واسیوە. پاسە سوورەکە تا بەندەرە شینەکە هێنامی، ئێرە بۆنی ماسی لێ دێت. مراویە پەرچەورەکانی ئێرەش چاویان لەو ورجە سەمونانەی دەستی پیرێژنەکانە. ئەگەر تۆ لێرە بوویتایە نەباسی ماسیمانە کردو نەلای مراویەکانی ژەوستاین. بە پاسە سوورەکە هەموو شارەگەڕاین و لێشمە شاردیتەوە پێشەوەی بیت. دڵم لەیدا بوو کە هەردەیت. من زۆر تەنهام، تکایە مەڵێ منیش. دەنا تەنهایی دێتە نێوانمانە و پیاسەکەمان لێ تێگەیات. ئەوە تا وا پاسە سوورەکە هات. منیش ڕۆژێک لە ڕۆژان مناڵ بووم. بۆ یەکجار بەسرە مەستێرێدا تێپەڕیم و شعرم نووسی. جوانیەکان خەمباریان کردم و بەزەیم بە ناشرینیەکاندا هاتەوە. منیش ڕۆژێک لە ڕۆژان وەک تۆ بێرەدا تێپەڕیم. منیش ڕۆژێک لە ڕۆژان لێرە بووم. ئاویش لەگەڵ مندا لێرە بوو، ئاگریش لەگەڵ با ڕۆیشتم و باوەشم بە خۆڵا کرد. خۆڵ هەموو بەسەرهاتی منەزانێت.
خەمبارم وەک دواساتی خواردنەوەی ژەهرێک پێش گەیشتن بەدڵ، وەک ماتی قەلە ڕشکێک کە باران لە باڵەکانی ئەتکێت و شەو لە خۆی داونیەکات، وەک تەنهایی دووکەڵێک کە ناتوانێت چیرۆکی گەرمی ئاگر بجێڕێتەوە. من ئاوها خەمبارم. وەک سەحرا پڕم لە خەیاڵی ئەبەدی ئاو، گەر لە توونیاندا بشخنچێم گوڵی سوور ئەگرم. من وەک مۆمێک لە تاو سووتانی دەزۆکەم، توانەوەی خۆمم لەبیر چۆتەوە. بە قەڵەمێکی سوور تیرێک لەسەر سنگم بکێشە، بڵێ خەتای خۆی بوو، دەستی خۆی تیر و کەوانەکە بوو. تۆ شەرابی منیت، تۆ شەرابی منیت، تا زیاتر لە دڵما هەڵت گرم خۆشتر مەوێیت. با بۆنی خۆی هەیە، زەوی و درەخت و ئاو بۆنی خۆیان هەیە، هەموو مرۆڤێک بۆنی خۆی هەیە، تەنایی و غەم و پێکەنین بۆنی خۆیان هەیە. بۆنی تۆ لەناو هەمووانەدا هەیە، بەڵام پێوەی ئەوان بە هەمویان بتوانن تۆ بن. وەک یەکەم فڕینی باڵدارێک پەڕێک لە سنگ بکاتەوە، وەک لێوێک یەکەم ماچ پڕی بکا لە خوێن، وەک فیشەکێک ژیان لەگەڵ خۆی بەرێت و بە ڕەنگێکی سوور بڵێت ماڵ ئاوا. ئاوها من سەرگەردان بەلەنگاس شعرەکانی خۆم ئەنووسم و ئەڕۆم. لێوەکانت ئاه لە لێوەکانت وردە شەپۆلی تەنکن، بیرم ئەهێنەوە ئەوەی خنچێت دوجار هەر منم نەک کەسێکی تر.
بیرکردنی تۆ لە تەنیایی دەریایەگە چێت یەک تاقە ماسیتیان نەبێت. بیرکردنی تۆ لە تەنیایی دەریایەگە چێت یەک تاقە ماسیتیان نەبێت. بیرکردنی تۆ لە پشکتنی گوڵێکی سوورە چێ لە سەحرا بێ ئەوەی کەس جوانێکەی ببینێت. بیرکردنت لە دەرچوونی ڕۆحە چێت بە بەرچاوی خۆمەوە بەبێ ئەوەی بمرم. جوانیەکەت لە ئازاری ڕواندنی دووباڵە چێت لە شانمەوە بێتە دەرەوە. بەدەم ئاهەوە زەردام گرێت چونکە ئازانم بەو باڵانە تێرەفڕم. کە بارانە باری بیرمە کردیت، کە خۆشیش بۆ هەر بیرمە کردیت. لە نێوان بارین و نەباریندا سەحرایەکی بێسنوور هەیە ناوی بیرکردنە. دەترسم با پێش خۆم نیهێنیەکەمت لا بدرچێنێ چونکە هەزاران جار پێشەوەی بتبینم بەدەم خۆمەوە وتومە خۆشمەوێت. دیمەنی شارەکان وەک ڕێگا دوورەکان لە منە درێژە بنەوە. من درێژە بمەوە بەناو خەیاڵی شارەکانە. بە سواری مۆسیقاکان ئەگەڕێمەوە بۆ شارەکان. سەدان ڕەنگی کاڵبۆ و تۆخبۆی زەردی گەڵای پایزم بینیوە. بۆنی بنچکەی جام کردووە و بەغیلیم بە کەروێشک بردووە. باوەشم بە قەدی درەختا کردووە و سوێندم خواردووە. بەردی بریقەداری ژێر خوڕی ئاوم ماچ کردووە و خستومەتەوە ژێر خۆی. زەڕنەقوتەی مردوم لە ژێر دارکاژە هەڵگرتۆتەوە و بە ئومێدی زیندووبوونەوە خستومەتەوە هێلانەکەی. ئومێدم وەک خاشخاش لە ترسی بێ ئومێدان لە خۆما چاندووە. هێندە ڕازگۆ بووم بە خوددام وتووە من بۆیە تۆکەم بە دۆستی خۆم چونکە ئەمرم ئەگەر نەمرتمایە دۆستمەوە نەزۆرە بوو تۆم هەر لەبیر نابوو.
شارەکان بەو گەورەیەیانەوە هێندە بچکۆلە بوونەتەوە ئەڵێ تەڵی دانەگیرساوی ناو پاکەتە شقارتەکەی گیرفانە من. بەڵام من ئەوەندە گەورە بووم شارەکان بەشم ناکەن، گەڕان بەشم ناکات، بینینی وێنەی نوێی ئەلبومە 50 ساڵێکەم پڕ ناکاتەوە. ژنە فاڵچەکانی ناو کۆڵانە تەسکەکانی شارەکانم ناسیوە. ڕۆژمێری چینیم خوێندۆتەوە و بە پەندی ڕۆژانیان هێندە پێکەنیوم، وامزانیوە فێری زمانەکەیان بووم. لەگەڵ سەمای سامبادا تامی ڕوودبوونەوەم چەشتووە، چەلۆم ژەندووە و تێر گریاوم، خواردنم لەگەڵ سەگەکانە بەش کردووە. چەتری خۆم داوە بۆ ڕێبوارانەی کە زمانی منیان نەزانیوە. پارەی خواردنم پێ نەبوو و دانم بۆ کۆترەکان کڕیوە. دەستم ئەوەندە بەسەر بەچکە بەرازا هێناوە، لە بری هەموو موسڵمانەکان داوای لێبوردنم لێ کردوون. ئاوی شارەکانم خواردۆتەوە، لە ناو ئاوی شارەکان ئامەلەم کردووە. لە ژێر باراناوی ئاسمانی شارەکانە هێشتوومە خەیاڵ بۆ کوێی گوێ بمبات. گرفانەکانم پڕ کردووە لە لمی سارا بۆی پیشانی پەرداخێک ئاوی بدەم. مۆسیقای شارەکان کوشتومیان و لە شارێکی تر زیندوو بوومەتەوە کە چاوەن و قێنم. ڕووکسارەکانی ناو شارە جیاوازەکان وەک شەپۆل دامە پۆشن و ئەمکەن بە وردە ماسینا و یادەوەری. لەسەر قەبرانی ئاژەڵان دڵی پیرەمێردێکم داوەتەوە بۆ مەرگی سەگەکەی کە بە کوڵ بۆی گریاوە و پێیوتووە بۆ بەتەنها بەجێ تێشتم. لەگەڵ مناڵێکە چاڵم هەڵکەندووە بۆ شارنەوەی بولبولێکی مردوو. جگەرەم بۆ ڕێبوارەکان داگیرسانوە و چرای چاویان ڕووناکیان کردووبەتەوە. هێلکە شەیتانۆکەکانم لەسەر ڕێگاکان لابردووە و پێم وتوون هێندە سەرکێش مەبن. لەگەڵ ئەلکوولستەکانە پێکەکانم لە چاوی یارەغەدارەکانیان هەڵاوە. هەندێک جار دزیم لە خەیاڵی شاعیرەکان کردووە بۆ سیرکردنی گوڵێک. تێر لەگەڵ ئەو دەستانەدا فرمێسکم سڕیوە کە بۆ دوهەمین جار بۆ یەکتریان هەڵبڕیوە. هەمیشە لە ناو موشارەکاندا ڕقم لە تەنها شتێک بووە، لە ماڵاوایی ترسێ تۆقاندوومی، ترسی یەکتر نەبینینەوە. شارەکان گەورەترە بن، شارەکان پڕەبن لە مرۆڤەکان، پڕەبن لە خەمەکانیان. شارەکان مرۆڤەکان و ئاپارتمانەکان و کۆڵانەکان بەجێ دێڵن و مرۆڤ و ئاپارتمان و کۆڵانی نوێیتر دێت جیهان. شارەکان یادەوەریان لە یادەوەری ماسی ئاڵتونیەکانە چێ، زوو هەموو شتێک فەرامۆشەکەن و
لەناو حەوزی شینی زەویە بەردەوام مەلاکەن. بەفری هەموو شارەکان سپی بوون، بەڵام خودایان ڕەنگا و ڕەنگ. ئاسمانی هەموو شارەکان شینن، بەڵام مانگ بەسەر هەموو شارەکان ئاڕوات. بەڵام مانگی هەندێک شارە ئەوەندە نزیکە لە پەنجەرەوە دێتە ژوورەوە. هەش ئەوەندە دوورە لەسەر ڕووی پەنجەرە ئەڵەی دووکەڵی شەمەندەفەرێکە خەریکە لە چاو نەبێ. تینی خۆر لە هەموو شارێک بەقەدر یەک گەرم نییە، بەڵام ئەوەی لە سنگی مرۆڤەکاندا هەمیشە گەرمە دڵە. ئەوەی بێجیاوازی لە عەشقا ئەشکێ هەر ئەوە نەک لووت. نیگای سوالکەرێک کە لە بەردەم ویزگەی شەمەندەفەرێکە لە خۆت ئەچێت و تۆ لە دوای خۆت بێخەیاڵ بەجێهێڵی بەشێکی خۆتت تا ئەبەد لێوە نەبێت. کە پیرەمێردێک بەلاتا تێپەڕێت و بە تەقەی گۆچانەکانی پێتەڵێ تۆش پیرە بیت و تۆ گوێی لێ ناگری، لەویادا شۆڕەبیەک لە بری تۆ کوڕە بێتەوە. گوڵی هەموو شارەکان جوانن، جوانی لە هەموو شارەکاندا بە یەک زمان قساکات. من شارەکانم لە خۆما هەڵگرتووە، بەڵام ئەوان من لە خۆیاندا هەڵناگرن. من پێش شارەکان لە بیرە چمەوە، شەڕواکات شارەکان منیان بیر نەکەوێتەوە. بەڵام من لە ناو ڕەزمی گۆرانیەکی کۆنا وە قۆزاخێک قەت نەتروکا بێت. هەناسەی قورگەکان ئەم لەرێنەوە وە کاڵبوونەوەی ڕەنگی سوراوی سەر لێوێک دوای ماچێکی عاشقانە، وەک فرمێسکێکی بەجێماوی سەر دەسڕی ناو جانتایەک ئەمێنمەوە. شارەکان یادەوەریان لە یادەوەری ماسی ئاڵتونیەکانەچێت. زوو هەموو شتێک فەرامۆشەکەن و لە ناو حەوزی شینی زەویە بەردەوام مەلاکەن. شارەکان ئای لە ئێوە شارەکان. تۆش یەکێکیت لە بێڕەحمیەکانی ژیان، وەک مۆسیقایەکی خەمبار، وەک بایەکی لە پڕ لە سووچێکا هەڵبکات، وەک بۆنی گوڵێک لە دەستی شەماڵ بکەوێتە خوارەوە. ئاوها گوێم لێگرچیت، دڵت داخورپانم و بۆنم پێوە کردیت. تۆش یەکێکیت لە بێڕەحمیەکانی ژیان، وەک تاوەباران هاتیت و وەک هەوری پاییز ڕۆیشتیت. سێبەرێک بوویت کەوتیتە سەر سێبەرەکەم و
وات کرد زووتر بگەمە بەردەرگای خەم. وەگە و جوانۆی لە پاشی دایکێکەوێتە خوارەوە و لە خۆشی ژیان پێ لە گوڵاڵە سوورەیەک ئەنێت کە من بووم ئاوها هاتی. وەگە و سمۆرەی لە عەجوولیا نینۆکێکی چەقێتە جێلاسێک و وێنەی پچکۆلۆ ڕووی دنیا لەسەر ڕووی بریقەداری ئەشێوێنێت ئاوها هاتی. تۆیکێکیت لەو جوانیانەی بەبێ هەستکردن بە جوانی خۆی بە کۆڵانی ژیانە وەک گۆرانیەک ئەڕوویت و سەر هەڵنابری. منیش لەو سەری کۆڵانەوە دەستێکی لە زۆکت بۆ هەڵەبرم و بە دەنجێکی گڕ گۆرانیەکەت لە دواوە ئەڵێمەوە کە شاعیرەکەی خۆم بوو. تۆ لە تامی نوقڵەوە تا تامی وشکی تەنهایی لە دەممدا بەجێهێشت. چاوت پڕ کردم لە ڕشکە و پێشکەی سەرابێک کە نەتوانم ڕەنگی گوڵەباخێکی سوور و کەڵپەی ئاگرێک لە یەکتری جا بکەمەوە. تۆش یەکێکی لە بێڕەحمەکانی ژیان وەک نەسیم هەڵت کرد وەک ڕەشەبا ڕۆیشتی. دوای تۆ ژیان جارێکی ترەکەوێتە ژێر دەستی سوپای دووبارە بوونەوە. من دەبمەوە بە تەناداری سەرگردێک و بە داگرسانی ڕەنگەکان یاسۆ گەڵاکانم کەڵپاکەن بە عەبای شەو خۆ بکوژێنمەوە و بەیانیان برینەکانم پڕەکەم لە فێنکی. تۆش یەکێکی لە بێڕەحمەکانی ژیان وەک چەقۆیەکی تیژ کە نازانی چ دەمارێک ئەبڕێ ئاوها هاتی. چاوێک شاهید نییە چاوی خۆم نەبێ. وێنەکان بە جۆرێک تێکەڵ و پێکەڵە بن لەگەڵ تکانی فرمێسکەکانە کەس نازانێ یەکەم ڕەنگ کە ڕژاوە چ ڕەنگێک بوو. من ڕەنگەکە بووم، من دەستەکە بووم، من چاوە پڕ فرمێسکەکە بووم. من ئەو قەلەندەرە بووم کە جوانی لە هەموو خوداکانی تر بە گەورەتر ئەزانێت. پێشەوەی بە پاشنە هەڵکێشەکە پێڵاوەکانم لە پێ بکەم وەک زیخێکی پەڕی و دێتە ناو پێڵاوەکانمەوە. بەر لەوەی دەرگاکەدا بخەم دەچێتە ناو دەستەی کلیلەکانی گرفانمەوە. مەرگ لە هەموو جێیەکە، مەرگ لە قسەکان و مۆسیقاکان و قورگەکانایە. دەڵێ هێلکەیەکی کوخوختیە بەسەر تووشی هێلانەیەکی نیوە ناچڵەوە ناوەستێت و ئەکەوێتە خوارەوە. مەرگ چواردەوری گرتووم وەک سێبەر سوک و سۆڵ بە پاڵما ڕێکات. چەند گوێم لە تەپەی پێی سێبەرە ئەوەندەش لە دەنگی قاپقاپەکانی مەرگ باڵی نییە وەفرێت، قاچی نییە وەڕوات، مەلە نازانێ و دەریاکانە بڕێت، سەحراکان تێکات و توونی نابێت، کێوەکانە بڕێ و لە بەرزیە ترسێت. مەرگ ئاوڵقەی داوم
ئابلوقەیدا و مەرگ تیری لە کەوان دەرچووی مردن لە دڵمە چەقێت ئاهی گەرمی ناو سینەم سار دەکاتەوە پی تێگەخاتە سەر زمانم کە پێشتر لە ئەلفوبێی زمانەکانە نەبووە بۆنی کزەی مۆمێکم لێ دێ با کوژان دەبێتەوە بۆنی دوو کەڵێک کە هێشتا لە نزیکەوە ئاگری نەبینیوە مردن وەک مێرو لە تێیداوم بێ ئەوەی گەردێک شەکرم پێ بێت ژیان خۆی نەبێت وەک یارێک ئاشتم بکاتەوە دەستم تون دەگوشێت وەک نەیارێکیش لە خەرەندێکەوە پاڵم پێوەنێت هەمووانە مرن و کەس ناگەڕێتەوە مژدانەی ئاینەکان نەبێت بەهەشت درۆی ئاژبوونەوەی ژیانە لەگەڵ مردن دۆزەخ درۆی چاک نەبوونەوەی دڵشکانە لەگەڵ ژیان مردن هەم کوێرە و هەم چاوساغ هەم کەڕە و هەم لاڵە و قڕ و قەپ بێوەڵام مردن بە پیری مرۆڤ کرمۆڵەکات بۆ ئەوی ئاسان قرچەی لێوە بێت ئەیکا بە پووشێک بیر و چوو بێتەوە ڕۆژێک لە ڕۆژان نامەی هاتنی بەهاری پێبووە مردن بە دەرگای لێگرچوو بێوەی پێویستی بەهات نەژورەوە بێت مەرگ دەورپێکی داوم کە مردن ئەچێتە پێش و شەی مانا بێمانایەکات ئەچێتە پێش و شەی جوان ناشرین یەکات ئەچێتە پێش ڕەنگی سپی ڕەشیەکات ئەچێتە پێش هەموو خۆشیەک ناخۆشیەکات وەک گولەی وێڵ دڵمەسمێ مردن وەک لافا و سەرەکات و تەپاوت لەمبا لەگەڵ خۆی وەگاگر گاڵتە بە دووکەڵەکەمەکات وەک بە چاومپڕەکە لە خۆڵ مردن لە کێڵگەیەکام چێنێک کە سەوز نابم کە مرۆڤ تۆ وایە بە ناشنیە و هەموو مرۆڤە گەردوون دەبوو بە دارستانێکی چڕ مردن بە دەمودانی ژیانم کرۆژێت چونکە خۆی دەمودانی نییە ئەم داتە دەستبیر چوونەوە چونکە خۆی یاوەری نییە مردن ئەو ناحەقەیە کە ناحەقی بە ناحەق دەکات مردن ئەو ناحەقەیە کە ناحەقی بە حەقەکات ئەو پرسیارە لێوە بار و شکەیە هیچ وەڵامێک چینوێتی ناشکێنێ خۆی نەبێت. سپاس.